خۆتان ئەزانن لە 2005ەوە کێشەی نزاعاتی الملکیەدانرا بۆ حەلکردنی ئەو وەزعانە خەڵکەکە خۆشیان کەم تەرخەم بوون وەکو ئیدارەش ئەو ئیشانە ئەو گرێبەستانەی کەوا کاتی خۆی کرابوو کەوا مەشمول بوو بە مادەی 140 بە تەواوی جێبەجێ نەکرا کەم تەرخی لە خۆشمان هەبوو کێشەی شاری داهوق نییە ئێوە خۆتان ئەزانن کەرکووک بە درێژایی سنوورەکەی بە چەند قەرارێکی مەجلیسە ثەورە لە سەرەتادا لە ساڵی 75-76 ئەم بڕیارانە دەرچوو ئەمە زیاتر لە 350,000 دۆنم ئەرزی ئیستیملاک کرد کە ئیستیملاکی کرد ئەو ئەرزانە هی ئەو مەلاکانە بوو کە لە دوای جێبەجێکردنی قەراری قانونی 117 ساڵی 7 بە حەقی شەرعی خۆیان و پێیاندرا بوو نەک ئەو ئەرزانە بێ کە لە حەدی عەلای خۆیان زیاد بێ و وەکو ئەڵێن ئێمە بە پێی مادەی 117 وەرمان کردووە نەخێر ئەوانەی کە ئیستیملاکە ئەو ئەرزەی کە ئیستیملاکە بە پێی قەرار مەجلیسە ثەورە ڕۆیشتووە ئەوە حەقی شەرعی ئەو میلەتەیەکەوە بە زۆر لیان سنراوەتەوە بە قەرارێکی سیاسی کێشەی کورد لێرەکە کێشەی ئەمنی نییە کێشەی خاکە کێشەی خاکیش ئەوەیە کەوا بە زۆر ئەو زوانەیە لێ سنراوەتەوە لە کاتی خۆی لە چەند ساڵێکی ڕابردوو لە وەختی ئیدارەی کوردیە ئەو ئەرزانە هەرچەندێک گەڕابوو بۆ جوتیارە کوردەکان بەڵام بەداخەوە بە شێوەیەکی یاسایی نەگەڕابووە ئێستاکە ئەوانەیشی کەوا کاتێک سەروەختێکەوە دەستیان کردووە سەر ئەو ئەرزانەیە و دوور کەوتبوونەوە لە وەختی ئیدارەیە ئێستاکە گەڕاونەتەوە ئەو ئەرزانە بە حەقی خۆیان دەزانن